سڵاوتان لێبێ خۆشەویستان و ئازیزانی تەلەفزیۆنی پەروەردەی هەولێر، مامۆستا ڕێباز مەسعودم، ئەمڕۆ لەگەڵتان دەبم لە بەرنامەی پۆڵەکەم لەسەر تەوەرێکی گرنگی پەروەردەیی کە باس لەوە دەکەین مامۆستای باش یاخود لە مامۆستای باشەوە بۆ باشتر کە خوێندنەوەیەکە بۆ کتێبێکی مامۆستا فرێدون ساڵح. ئەمڕۆ لە بەرنامەی ئەوڕۆمان دەکەین مامۆستای باش کێ بە گوێرەی ئەزموونی ساڵانی ڕابردوویەتی یاخود بە گوێرەی پێوەرە پەروەردەییەکانە؟ دەگوترێ مامۆستای باش ئەوەیە کە قوتابی و خوێندکارەکانی لێ ڕازی بن، یاخود مامۆستای باش ئەوەیە کە وا لە قوتابیەکانی بکات ئیتر پێویستیان بە کەسی دیکە نەبێ، یان وتەیەکی زۆر ناوازەی دیکە هەیە دەگوترێ مامۆستای باش و سەرکەوتوو ئەوەیە کە بیابان دەکات بە گوڵەخانە. ئێمە ئەمڕۆ خوێندنەوەیەک بۆ کتێبی لە مامۆستای باش بۆ باشتر کە نووسینی بەڕێز مامۆستا فرێدون ساڵح خۆشناو، نووسەر و ڕاهێنەر لە بواری پەروەردە و فێرکردن کە ئێستا لە ستۆدیۆ لەگەڵمانە. بەخێر بێی مامۆستا. زۆر سوپاس دەکەم مامۆستا گیان. بەخێر بێی سوپاس بۆ سەرچاوە. میوانداری بەڕێزتان. بەڕێزی بۆچی دەمانەوێت مامۆستایەکی باش بین؟ بەخۆی پیشەی مامۆستایەتی پیشەیەکە کە کار لەگەڵ مرۆڤ دەکا، مرۆڤ پەروەردە دەکا، مرۆڤ کەسایەتی دەدات بەو کەسەی کە لەگەڵیتی، بە تایبەتی کە ئەو کەسێک کە لەگەڵیتی قوتابیە، بۆ داهاتوو پەروەردەی دەکات، گەنجێکی بەتوانا پەروەردە دەکات. کەواتە پیشەی مامۆستایەتی یەکێکە لەو پیشانە کە پێویستی بە چەند شتەکە. ئەو مامۆستایە دەبێت مامۆستا بێت، ڕاهێنەر بێت، داهێنەر بێ و هەروەها علم نفسی هەبێ، وەکو دکتۆرەک بێ، یعنی هەموو ئەو کارامەیانەی هەبێ. ئەگەر سەیرێکی کەین لەو کتابەی لێرە ئەمە باسی باشمان کردو بۆ باشتر. بەڵێ. مامۆستا بۆ ئەوەی لە باش بستە باشتر چۆن ئەتو باڵندەیەکت هەیە بۆی بفڕێت پێویستی بە دوو باڵە مامۆستاش لێرە ئەگەر بمانهەوێ بفڕێ پێویستی بە دوو شتە ئەو شتەش چیە یەکەم ئیش پسپۆریەکەیتی کە پێویستە لە پسپۆریەکەی شارەزایەکی تەواوی هەبێ زانیارێکی زۆر زۆری لە پسپۆریەکەی خۆی هەبێ کە ئەمە لێرەدا لەو کتابەی باسی ئەو زانیاریانەمان نەکردیە کە پسپۆری خۆیتی ئەوە لە کولیەی عادەتەن فێر دەبێت. بەشی دووەمی کارامەیەکانیتی، ئەو کارامەیانەی کە پێویستە هەیبێت یان پێویستە پەرەی پێ بدات یان بەکاری بێنی. بەڵێ بەکاری زۆر جار هەیە مامۆستا کارامەییشی هەیە بەڵام بەکاری ناهێنی. لەو کتابە ئێمە باسی چەند شتەکمان کردووە، یەکێک لەوانە کە باسمان کردەوە بەڕێوەبردنی پۆلە. ئەمە دوو دەستەواژەمان هەیە، کۆنتڕۆڵکردنی پۆل و بەڕێوەبردنی پۆل. بەڕێوەبردنی پۆل. کۆنتڕۆڵکردنی کامیان گونجاوترە مامۆستا؟ کامیان گونجاوترە؟ بۆ خۆی بەڕێوەبردنی پۆل گونجاوترە. بۆ؟ چونکی کۆنتڕۆڵکردنی پۆل ئەتوو بە توند جارێ بە توندوتیژی کۆنتڕۆڵت کردووە، بە تەکنیک و بە کارامەیی خۆت ئەو شتانەت کۆنتڕۆڵ نەکردووە کە بتانی بەڕێوەبردنێکی پۆلی باشت هەبێ، ژینگەیەکی خۆش، ژینگەیەکی گونجا بۆ قوتابی دروستکەی. بەس ئەتوو لەوانەیە بە قیژە و بە خۆ تۆڕەکردن و بە دەستەواژەی ناپەروەردەیی توانیتە ئەو پۆلەی کۆنتڕۆڵ کەی. کەواتە فەرق هەیە لە مابەین کۆنتڕۆڵکردن و بەڕێوەبردن. بەڕێوەبردن یەعنی پێکەوە هاوکار دەبین دەگەڵ قوتابیەکان پۆلەکەی بەڕێوە دەبەین. تاکە کەسی نییە. کۆنتڕۆڵکردن تاکەسیە یەعنی مامۆستا. چەقی پۆلە بە تەنها. بەڵێ. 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 خۆ نوێکردنەوەی مامۆستا. بەڵێ. باسی داهێنانت کرد. بەڵێ. ئەم داهێنانیش پێویستی بەوەیە مامۆستا خۆی update بکاتەوە، پێویستی بە زانیاریە. بەڵێ. هەموو ئەمانە چەندە گرنگن بۆ مامۆستا؟ ئێمە ساڵەکانی 2000 مۆبایلی نۆکیامان بەکاردێنەوە. سامسۆنگیش هەبوو، وابوو یان نا؟ بەڵێ. کە نۆکیا هەبوو نەیتوانی خۆی بەرەو پێش بە. کەواتە بەجێ ما، کەواتە یاریەکەی دۆڕان. بەس سامسۆنگ توانی گۆڕانکاریەکان زیاد کات، بەرەو پێش بچی، خۆی نوێ کاتەوە، کەواتە ئێستا لە ساحەی هەر ماوە. بەس نۆکیا ئەو دەورەی لە دوو هەزارەکان هەبوو ئێستا نەیماوە کە 2023 ە. کەواتە مامۆستاش بە هەمان شێوە، زۆر مامۆستا هەیە دەبینی لە تۆپە ماوەیەک، پاش ساڵێک، باش 5 ساڵ، 10 ساڵ ئەو تۆپایەتی نامینێت، ئەو ناوبانگەی کە هەیتی نامێنێت. بۆ؟ چونکی دەگەڵ گۆڕانکاریەکان ناڕوا، دەگەڵ update ەکان ناڕوا. کە ئەتوو ئێستا سەردەمی سەردەمی تەکنۆلۆژیایە، ئەگەر ئەتوو نەتوانی تەکنۆلۆژیای بەکاربێنی، کەواتە ئەتوو خۆت نەتوانی update کەیەوە. بەڵێ. ئەمە تووشی زروفەک بووین بۆ نمونە کۆرۆنا بوو ئەو وەختی دەرچوو کە مەسەن بەشکی زۆری لە مامۆستاکان توانای بەکارهێنانی تەکنۆلۆژیان نەبوو. ئەو کاتی گرنگ بوو بەڵێ سەردەمە. بەڵێ ئێستاش گرنگە ئەگەر ئەتوو بتوانی تەکنۆلۆژیای بەکاربێنی دەتوانی زۆر بابەتێ ئەتوو بە یەک ڤیدیۆی کورت ئیشی یەک سەعاتی بۆ خۆت بکەی دوو دەقە. پەیامێکی پەروەردەی بە واسطەی یەک ڤیدیۆ یەک دەقەی بنێری بۆ قوتابیەکان یەعنی بەخۆی ئەمە یەکێک لە کارامەیەکانی مامۆستا کە دەبی هەیبێت چ بی جۆرەکانی تەڵەبە بزانێت مەسەن بۆ نمونە ئەمە زۆر جار هەیە دەڵێن یەک شەم ئیمتحانە تەڵەبە هەر دەڵێ مامۆستا چەند شەم ئەتۆ هەر دەڵێ یەک شەم مامۆستا چەند شەم هەر دەڵێ یەک شەم سەبەبی چییە حەز دەکات لە سەبڕێ بۆ نووسی یەک شەم بەڵێ. بۆ چونکە حەزی ئەو کەسە کەسەکە حەزی لە بینینە ئەوی دی حەزی لە جێگرتنە ئەم بەڵێ. لە فێربوون ئەم جیاوازیانەش هەیە لە لە بینین و لە بیستن و بەڵێ. ئەم هەستەوەرانە کاری خۆیان دەکەن؟ بەڵێ ئەتوو دەبی کەسایەتی قوتابی بخوێنێ چ جۆرەکە چونکی بەپێی نەفەرەکان دەگۆڕێ نەفەر هەیە حەزی لێ دەست لە ئەوەکەی بدا ئیشتەکەی بۆ نمونە تاقیکردنەوەیەکە ئەتوو باسی دەکەی هەتا نەیبینێ هەست پێ ناکا. لە بابەتەکەی تێناگا ئەو مەنهەجەی مە یەکێک لەو کێشانەی مەسەن زۆر جا هەیە تەڵەبە لە بابەتەکەی تێناگا مامۆستا کردارەکان ئەنجام نادا لە لای بۆ نمونە لە بنەڕەتیە ئەم مامۆستای بیرکاریمە ئەگەر بێم و تۆپەکەی پێ نیشان بدەم ئەوە سێ تۆپ ئەوە چوار تۆپ کۆی کەمەوە فێر دەبێ بۆ نمونە پرتەقاڵم هەیە سێوم هەیە ئەمن ئەگەر بێم بە کرداری پێشانی بدەم کاکە ئەتو ناتوانی پرتەقاڵ دەگەل سێوی کۆکەوە یەعنی ئەوە چ بابەتکە ڕادەی لێک چوو ڕادەی لێک نەچوو بۆ زانیم توانی تۆپەکان کۆکەمەوە لەبەرئەوەی ڕادەی لێک ڕادەی لێک چوونیان لێک نزیکە. بەس ئەوانە ڕادەی لێک چوونی نیە ناتوانین یان بۆ نمونە ئەگەر X تواندوو بوو ئەتو دەتوانی بە نمونەیەکە عەسکەری ئەوەی ببوونە مەسەن ملازمی یەک دەتوانین دەگەل ملازمی دوو بڵێ مەسەن دوو ملازم هەیە یان ئەوە نا ئەتوو ئەوە توانەکەیە هێزەکەیتی کە هەیتی ئەستێرەکەی کە لەسەر شانیتی ئەوانە وا دەکا کە قوتابی دەگەڵ بابەتەکەی تێکەڵ بێ و هەروەها تام و چێژ لەو دەرسەی ببێنێت. لە هەمووی گرنگتر مامۆستا فەرەیدون لە هەمووی گرنگتر چییە مامۆستا خۆی نوێ بکاتەوە؟ خولە، شارەزابوونە لە تەکنۆلۆژیای سەردەم، شێوازی وانەوتنەوەیە، کامەیان پێت وایە وەکو نووسەرێکی بواری پەروەردە، وەکو ڕاهێنەرێک پێت وایە کامەیان کاریگەری زیاترە لەم سەردەمەی ئێستادا؟ بەخۆی زۆر مامۆستامان هەیە لە بواری خۆی زۆر شارەزایە بەس تەڵەبە گلەیی دەکات دەڵێ ئەو مامۆستایە بۆخۆی زۆر زیرەکە بەس بۆ مە هیچ زیرەک نیە مەبەستەکەم لێرە چیە لێرە پێویستە وەکو بدایەت نمونەیەکم هێنا وەکو باڵندەیەک دوو باڵمان هەیە بۆ فڕین مامۆستاش بۆی لە مامۆستای باش بچتە باشتر پێویستە کارامەکانی زیادکە ئەو کارامیانە چییە؟ بۆ نمونە یەکێک لەوان هوەری دەربڕینە شێوازی قسەکردنە بەرامبەر قوتابی چونکی بەڵێ و هەروەها دەنگ دەنگەکەی چۆنە ئایا دەگاتە کۆتای پۆلەکە یان نا؟ چونکە هەندێک ڕاهێنان هەیە زۆر جار ئێمە لە سمینارەکان باس دەکەین بۆ ئەوەی شێوازی دەنگەکەی باشتر بێ شێوازی دەربڕینەکەی چ بێت بتوانی مەودایەکی زیاتر ببڕێ ئەوانە هەموو ڕاهێنانە هەندێک شتەیە بە ڕاهێنان دەکا وەکو چۆن ئەتوو دەچ قاعەیەکی ڕاضە بۆی لەشت جوان بێ لەشت ڕێک پێک بێ بە هەمان شێوە ئەتوو هەندێک ڕاهێنانە پێویستە بۆ دەنگت بکەی بەڵێ. ئەوە وەکو دەنگ. هەندێک ڕاهێنان هەیە هونەری دەربرینە، شێوازی گفتوگۆیە دەگەڵ قوتابی. ئایا ئەتوو شێوازی گفتوگۆت چۆنە دەگەڵ قوتابی؟ ئایا ئەتوو کە داوا شتێک لە قوتابی دەکەی، بۆ نمونە ئەتوو دەڵێی بێزەحمەت ئەو سەبوڕەم بۆ ڕەشکەنەوە. بە چ شێوازێک دەڵێی؟ ئایا بێزەحمەتی دەگەڵە یان هەستە کورە ئەتوو ئەو سەبوڕە ڕەشکەوە. یانی ئەو شێواز دەربڕینە. دوای کە ئیشەکەی کرد تاوی کە ئایا دەستخۆشی لێ دەکەی؟ یەعنی ئەمە ئەگەر بمانهەوێت کەسی بەرامبەرمان ئینجا قوتابی یان منداڵە دەبی یەکەم جار خۆمان پەروەردە کەین یەکەم جار خۆمان بە شێوازێکی جوان دەربڕینێک بکەین هەتا ئەوەی قوتابی بەرامبەرشمان ئەو دەربڕینە جوانە لەمە فێر بێ زۆر باش ئەگەر دەربڕینێمە باش بێت جوان بێ قوتابیش بە هەمان شێوە دەتوانین تەقلیدی مە بکاتەوە مامۆستا سپاس کردم مامۆستا گوتی بێ زەحمەت مامۆستا دەبێتە هاندەرێک دەبێتە هاندەرێک ڕێگا نیشاندەرێک بۆ ئەو قوتابی. ئەم هەموو نمونە جوانانەی کە باست کرد کێ پێویستە هەڵسەنگاندن بەدواداچوون بۆ ئەم کارانەی مامۆستا بکا ئایا هەمووان بەیەکەوە سەرپەرشتیار، بەڕێوەبەر، ڕاهێنەر کە ئەمساڵ بە نوێتی لە ناوەندەکانی خوێندن بە. ئەرکی خۆیان هەرساون پێویست ناکا ئەم مامۆستایانەی کە باست دەکا باس دەکەی هەڵسەنگاندنیان بۆ بکرێ هەڵسەنگاندنێکی پیشەییانە؟ بەڵێ ئەمن زۆر جار ئەو قسەیە دەکەم دەڵێم دوو شت هەیە یەکیان میزانە یەکیان ویزدانە ویزدان ئەوە عایدی شەخسی مامۆستایە بەڵێ. یەعنی ئەتوو کە دەچیوە پێویستە مامۆستا دەفتەرێکی ڕۆژانە هەبێت بۆ خۆی وەکو دەفتەر قوتە دەتوانێت هەر لە دەفتەر خوتە و شتانە بۆ خۆی بنووسێتەوە ئەوڕۆ چی شتێکی گرینگ چی شتێکی دەبینی بەلاوی مهم بوو یان گەورە بوو لە دەفتەری یادداشتەکانی ئەوڕۆ دەینووسمەوە کە چوومەوە مڕازعەیەکی ئەوڕۆ وانەوتنەوەی ئەوڕی خۆم بکەم کاری ئەوڕۆم بکەم بزانم چۆنە ئایا ئەمن هیچ هەڵەکم بەرامبەر هیچ قوتابیەک کردووە خوا نەخواستە قسەیەکی ناشرینم گوتووە ئەوە لەلایەک یعنی ئەوە ویزدانەکە عەیدی خۆتە. بەڵێ. ئەتوو کە هیچت نەکردبوو بە خۆشت مورتاح دەبی، دڵت خۆش دەبێ، ژیانیک خۆشت دەبێ، کەواتە هیچ ئەوەی نابێ. ئەوی تر میزانە. میزان عەیدی چییە؟ عەیدی حکومەتیە، عەیدی پەروەردەیە، عەیدی سەرپەرشتیارە. بەداخەوە ئەمە لێرە هیچ ئەوەیەکمان نییە بۆ ئەوەی کە پێوەرەک هەبێ بۆ بوونە بە مامۆستا. چۆن هەبێ ئەم هەڵسەنگاندنە چۆن هەبێ مامۆستا؟ ئێستا بۆ نموونە پێوەرەک هەبوو بەو ئاخرەی کە دەستخۆشیە لێیان دەکەم بۆ هەڵبژاردنی سەرپەرشتیاری کۆمەڵە پێوەرێک کۆمەڵە تاقیکردنەوەیەک هەبوو بەس بۆ بوونە بە مامۆستا هیچ پێوەرێک نییە جگە لە ئەوەی کە ئەتوو بڕوانامەی پەروەردەت هەبێ خەریج پەروەردە بی یان بنیات بی یان هەندێک پسپۆرەکان ئی جیاواز بێ. زانست بێ. بەڵێ. ئەوانە بەس ئەتوو بڕوانامەکەت بێنی تەواو ئەتوو. شەرتە بڕوانامە؟ بەس بڕوانامە پێ پێویست نییە. کافی نییە. ئا پێویستە بەڵێ. بەس کافی نییە بڵێ کاکە ئەتوو بڕوانامەیەکت هەیە تەواو وەرە بە مامۆستا. لێرە پێویستە ئەو مامۆستایە کۆمەڵە کارامەیەکی تریشی هەبێ بزانی ئا لێرە پێوەرێک دەبێ هەبێ بزان ئایا ئەو کەسە توانای کۆنتڕۆڵکردنی خۆی هەیە؟ بۆ نمونە ئەمن زۆر جار هەیە برادرم هەبووە گوتی دەبمە مامۆستا وەڵای گوتمە بە قسەی من دەکەی مەبە مامۆستا. بەڵێ. چونکە ئەمن شارەزای نەفسیەتی کەسایەتی جەنابت دەناسم. بەڵێ. مامۆستایەتی تەحەمولێکی زۆری دەوێ. بەڵێ. پیشەیەکی ناخۆشیشە هەموو نووسەران. پیشەیەکی زۆر گەورەیە بەس بەڕاستی ماندووبوونی زۆر دەوێ. بەڵێ. وەکو باسم کرد دەبێ ڕاهێنەر بی داهێنەر بێ پزیشکی دەروونی بێت بزانی ئایا ئەو تەڵەبەیە ئەوڕۆ هیچ کێشەی هەیە هیچ کێشەی نییە. کۆمەڵایەتی بی. کۆمەڵایەتی بێت، قسە خۆش بێت، هەڵسوکەوتی جوان بێ، کەسایەتی هەبێ. ئە لێرە هیچ پێوەرێک نییە وەکو پێویست بۆ ئەوەی کە پێش ئەوەی ببێتە مامۆستا یان هیچ تێستێک نییە جاروێ ئەو تەڵەبەیە لەوانەیە لە پسپۆرەکەشی وەکو پێویست نەبێ. بەڵێ. کە وەکو پێویست نەبوو چ دەبێت؟ کارامەیشی نەبێ کەواتە پەروەردە بەرەو پێش ناچێ. پەروەردە بەرەو چ دەچێ؟ بەرەو پاش دەچێ. کەواتە دەبێ فلتەرێک هەبێ یان تاقیکردنەوەیەک هەبێ چۆن سەرپەرشتیاری هەموو کەس ناتوانێت بە ئاسانی ببێتە مامۆستا سەرپەرشتیار بە هەمان شێوە کۆمەڵە فلتەرێک هەبێ کۆمەڵە مەرجەک هەبێ کۆمەڵە تاقیکردنەوەیەک هەبێ نە ئەوەی کە ئەم شەهادەم وەرگرت یەکسەر بمە مامۆستا. بەڵێ. بزان ئایا ئەو کەسە کارامەیە، کەسێکی بەتوانایە، ئایا کەسێکی گونجاوە بۆ ئەوەی ببێتە مامۆستا یان نا؟ زۆر جار هەیە ئەو قسەشمان جێ لێ دەبێ، دەڵێن لە دەرەوە بۆ نمونە لە ئورووپا ئەگەر دایک و باوکێک بەرامبەر مناڵی خۆی توندوتیژی بکات لێی وەردەگیرێتەوە. بەس ئایا پرسیارمان کردەوە هۆکارەکەی چیە؟ لەبەر چی؟ لەبەر چی ئەو ئیشە دەکرێ؟ ئەو یاسایان بۆ داناوە؟ یاسایەکە لەبەر ئەوەیە ئەگەر بێت و ئەتوو بەرامبەر ئەو منداڵە توندوتیژیت کرد، ئەو منداڵەش بەرامبەر کۆمەڵگا توندوتیژی دەکاتەوە. کۆمەڵگای تێک دەداتەوە. لێی وەردەگریتەوە، بەڵێ. ئەگەر مامۆستایەکە بەرامبەر قوتابی کەسایەتی زۆر بەهێز بوو، شێوازی دەربڕینی باش بوو، شێوازی گفتوگۆی باش بوو، بیرکردنەوەی ڕەخنەگرانەی قبوڵ بوو، هەم بۆ خۆی هەم قوتابیەکەی فێر کرد، کەواتە کۆمەڵگایەکەمان بەرەو چ دەڕوات؟ بەرەو کۆمەڵگایەکی تەندروست دەڕوا، مۆدێرن دەڕوا، پێشکەوتوو دەبێ، بەس ئەدێگە بە پێچەوانەی بێ کۆمەڵگایەکەمان چ دەبێ؟ عەکسی وی دەردەچێ. کۆمەڵگایەکی توندوتیژ دەردەچێ، کۆمەڵگایەک دەردەچێ کە قوتابیەک شێوازی قسەکردن نازانێت، شێوازی گفتوگۆ نازانێت، شێوازی کۆنتڕۆڵکردنی تەحەمولی خۆی نازانێت کە توڕە دەبێت، زۆر جار دەبینین لەسەر یەک هۆڕن کەسێک دەکوژێت. کەسێک دەکوژێت. بەڵێ. لەسەر یەک قسە نەفەرێک دەکوژێت. هۆکارەکەی چییە؟ هۆکارەکەی ئەوەیە ئەو کەسە ناتوانی خۆی کۆنتڕۆڵ کا، ناتوانی خۆی بێدەنگ کا لەو کاتەدا. کەواتە ئەوانە هەموو کارامەیینە دەبی فێر بێ. هەندێکی دەبی لە قوتابخانە فێر بێ، هەندێکی لە ماڵەوە فێر بێ، هەندێکیشی بە خۆی. پەرە بە خۆی دەدا. بەڵێ دەوەستێتە سەر کەسایەتی خۆی. ئەم زۆر جار ئەو قسەیە بە قوتابیەکان دەڵێم، ئەو دەرسەی ئێستا من شەرح دەکەم دە ساڵ پێشتر شەرحم نەدەکرد. بۆ؟ چونکی پەرەم بە خۆ داوە، گۆڕانکاریم لە خۆم کردووە، عەیبەکانی خۆم دیتێتەوە بە واسطەی قوتابیان، بە واسطەی مامۆستایان، بە واسطەی ئیدارە، بەپێی ئەزموونت، سەرپەرشتیار، ئەو عەیبانەی خۆم چاک کردێتەوە. کە عەیبی خۆت چاک کرد دڵنیابە بەرەو پێش دەچی. عەیبەکانت کە نەما ئەتوو چ دەبی؟ کەسکی سەرکەوتوو دەبی. بەڵام ئەگە ئەتوو هەستت بە عەیبی خۆت نەکرد، عەیبەکانی خۆت دیاری نەکرد کە چیە و و نەتگۆڕی بۆ باشە، کەواتە ئەتوو ڕۆژ بە ڕۆژ چ دەبی؟ بەرەو خراپ بوون دەڕۆی. بەڵێ. مامۆستا فەرەیدون ئەم هەموو زانیاریەی وەکو زانین و کارامەیی و بەکارهێنانی هەستەوەرەکان و میتۆدی هاوچەرخ و ئەم هەموو بەکارهێنانە ئەگەر مامۆستا جێبەجێی بکا لە ناوەندەکانی خوێندن لە مامۆستایەکی باشەوە دەبێت بە مامۆستایەکی باشتر؟ بەخۆی لێرە شێوازی structure ی دەرس چۆنە؟ ABC یە. ABC چیە؟ Attention. B چیە؟ Body. C چیە؟ Conclusion. مامۆستا A یەکە دەبی پێنج دەقەی بۆ دانێ، C یەکە دەبی پێنج دەقەی بۆ دانێ، ئەدی body یەکەی دەبی 30 دەقەی بۆ دانێ. با بێینە سەر A یەکە چیە؟ بەڵێ. ئەتوو کە دەچی پۆل نابی یەکسەر دەست بە ئەوە بکەی دەرس گوتنەوەکەی بکەی. بەڵێ شەرحیاتی دەرسی خۆت. بەڵێ. ئەتوو یەکەم جار دەبی بزانی ئایا کەشەکە لەبارە؟ ئایا ئەو پۆلی هیچ کێشەی تێدایە؟ ئەمن پیاسکی ناو پۆلی دەکەم یان لەسەر مەنەسەی ڕادەوسم سەیری پۆلی دەکەم ئایا هیچ تەڵەبەیەک هەیە جەوی تاو نەبێ یان کێشەیەکی کۆمەڵایەتی هەبێ؟ پێش شەڕێک بووبێ ئاژاوەیەک بووبێ. ئاژاوەیەک هەبێ چونکە ئەگەر ئەتوو کێشەیەک هەبووبێت ئەو کێشەیە چارەسەر نەکەی دڵنیابە ئەو کێشەی لە ناو دەرسەکە لەوانەیە سەر هەڵبداتەوە کێشەکە گەورەتریش بێت یان زۆر جار هەیە قوتابیەک نەخۆش بووە یان نەفرێکیان کۆچی دوای کردووە ئەتو سەرخۆشی لێ دەکەی یان بەخێراتنەوەی دەکەی یعنی ئەوە نیشانی چییە ئەو قوتابی لای جەنابت گرینگە لای تو خۆشەویستە لەبەرەوەی لێ دەپرسێ یان بەسەرهاتێک یان ئامۆژگارێک ئەو پێنج دەقەی یەکەم دەبی بۆ ئیشتان دانێ ئەوی دی 30 دەقەی تر ئەتو دەبی پلانێکی جوانی بۆ دانێ پلان خوتەیەکی باش دەبێ ئەو پێنج دەقەی ناوەند ئەو خوتەیە کە زۆر جار هەیە مامۆستا ڕقی لێیە ئەتوو دەبی خۆت حازر کەی ئەتوو چۆن دەرسەکەی پێ دەست پێ دەکەی چ نمونەیەک دێنیوە چ پرسیارێکت داناوە بۆ ئیمتحان بۆی ئەتوو زۆر جار هەیە دەبی بەو شێواز شەڕکەی ئەو تەڵەبێ ئاگای لێ دەرس بێ بتوانێ ئەو وڵامی ئەو پرسیارەی بداتەوە زۆر ڕاستە. ئەوە سی دەقەی یەکەم کە پێویستی بە خوتەیەکی پێویستە بەڵێ. ئەوی دی کە گۆتمان سی conclusion ە conclusion کۆتایی ئەتوو دێی ئەو پێنج دەقەیە بۆ ئەو سی دەقەی دادەنێی دەڵێی قوتابی ئازیز ئەمن ئەو سی دەقەیە باسی وەم کرد ئەوەش واجباتە ئەوەش پێویستە ئەتوو بۆ دەرسی دابێ ئەوەت بۆ خۆت ئامادەی بکەی یان زۆر جار هەیە مامۆستا هەیە بۆ نمونە بابەتەکانی کە شەرحیاتە ئینجا کوردیە کۆمەڵایەتی هەندێک جار زمانەکانە پێنج لاپەڕە واجب بۆ تو قوتابی کاکە ئەتوو پێنج وەڕەقەی دەدەی تەڵەبەی ئەتوو دەی بێ ئەو بابەتەی بکەی یاری بۆ نمونە باسی کوردستان دەکەم قوتابیانی ئازیز پایتەختی کوردستان چێە لە کوێیە هەولێر هەولێر پایتەختی کوێن دەرە کوردستان یعنی وەرە دەگەر تەڵەبە بیکە یاری شاری دیاری گەورەمان هەیە بەڵێ یعنی ئەگەر تو کردتە پرسیار وەڵام دەگەر قوتابی هەم دەبێتە یاریەک هەم تەڵەبە بێزانابی هەم بەڕێوبردنی پۆلیش چ دەبێ ئاسانتر دەبێت. مامۆستا فەریدون ئەم قسانەی جەنابت باسی دەکەی ئەگەر بێت و مامۆستایان جێبەجێی بکەن ئومێدیشم وایە جێبەجێی دەکەن و بەشێکی زۆریش خۆشبەختانە ئێستا لە مامۆستایان گۆڕانکاری دەکەن هەم وانەکە وانەیەکی چێژبەخش دەبێ هەم لایەنی پەیوەندی و خۆشەویستی نێوان مامۆستایان و قوتابیان و خوێندکارانیش بەهێزتر دەبێ بە نمونە من سێ ڕۆژە نەچوومە قوتابخانە کە ئەوڕۆ دەچم جەنابت مامۆستایەکی بە ئاگای بە من دەڵێی ڕێباز سێ ڕۆژە لە کێ بووی؟ مامۆستا نەخۆش بووم مامۆستا ئەو سەفەرەمان کرد بوو ئەوەمان نەبوو بە دوو قسە دەڵێی هیوای چاک بوونەوە لۆ دەخوازین نەخۆشیەکە دوا بوو جارێکی تر پێویستە خۆمان بپارێزین خۆمان سەلامەت ڕاگرین ئیتر ئەمە خۆشەویستیەکی باش لە نێوان مامۆستا و تەنانەت قوتابیەکانیش بەرپا دەکا کەواتە بە من بەر لەوەی بێمە ئەوەت باس کە پرسیارێکی ترم ماوە بڵێ. ئەگەر لێرە چاو لەو خەریتەیەکمان لێرە چاکرێ لەسەر قسەی جەناب لاپەڕە 27 ئەوە خەریتەی دانیشتنی پۆلە یعنی ئەتوو زۆر بە ئاسانی وەکو فکرێک بۆی مامۆستایانی ئیسفادە لێ بکەن سێ ڕەحلەشە بەڵێ سێ ڕەحلەیە یعنی ئەو دوو قوتابیە تەنیشتێک. ڕسمیان لێ وەردەگری بەس دەبی بە موافقەی ئیداری بێ بۆی سەبینی تووشی هیچ مەسولیاتێک نەبێ مامۆستا یان ئیدارە ئەگە بخۆی ئەوی شێ بکات زۆر زۆر باشترە ئەوە خەریتەیەک دەبێ بۆ پۆل هیچ تەڵەبێک ناتوان شوێنی خۆی بگۆڕێ کە مامۆستا هاتە ژوورێ ئەو خەریتەی لە مێشک ڕێکخستنی پۆل ئەوە لە کۆڵ ئەوە بوویەوە قوتابی لەوێ دانیشی لەوێ دانەنیشی. بەڵێ ئینجا ئەوە ئیسفادێکی تریشی هەیە ناڵێ فڵان هەستە مەسەن دەڵێ کاک ئەحمەد هەستە. دەتوانی ژمارەشیان بۆ دانێ مامۆستا. یەعنی زۆر بە ئاسانی ئەتوو هەم ناوی تەڵەبەی فێر دەبی ئەوە یەکێک لە ڕێگاکانی فێربوونی. ناوەکانیش لە بنیتی. بەڵێ ناوەکانیشی لە بنەیە لێرە ڕسمەکەش هەیە بەس لەبەر ئەوەی لێرە ئەم بۆ خۆم نوسخەی خۆم ڕسمی دەگەڵە بەس لەبەرەوەی کتێبە لێرە ناکرێت و ڕسمی تەڵەبەی تر لێرە دانێ خۆش نییە بە شێوەی دوموچاوم داناوە. ئەمە لە ژوورێش دەدرێ؟ بەڵێ ئەوە لە ژوورێش دەدرێ. بەڵێ مامۆستا. نوسخەیەکیش دەگەڵ ناوەکان لایەکی ناوی قوتابیە لایەکیش ڕسمی. بیرۆکەیەکی زۆر خەریتەی ئەوەیە. بەڵێ. لێرە ئەتوو چەند ئیستفادەیەک هەیە یەکەم ئیش ناوی تەڵەبەی فێر دەبی دووەم ئیش ئەگەر تەڵەبەیەک نەهاتبوو ئەتوو یەکسەر دەزانی ئەو تەڵەبە نەهاتووە. سێیەم ئیش بۆ بەڕێوبردنی پۆلیس زۆر مهیمە. بەڵێ دەبینی ئەم ڕەحلەیە شوێنەکەی چۆلە هەر لای خۆت لە تەنیشتە خۆت تەمەشا دەکەی فلان کەس نەهاتیە. زۆر زۆر بە ئاسانی دەتوانی ئەوەی ئینجا مەبەستم لێرە چیە لەو کتابەی ئەوە ئێمە بمانهەوێ نەمانهەوێ هەموومان هەڵە دەکەین. بەڵێ بە تاکید. زۆر جار هەیە دەبینی ئەمە کارێکمان کردووە زۆر لێی پەشیمان بووینە بەس چارەسەری ئەو پەشیمانیە چیە؟ ئەمن یەک بۆ خۆم بڕیارم دا کە ئەو کتێبەی بنووسین. دەستخۆشی لێ دەکەین مامۆستا. سوپاس بۆ ئێوەی خۆشەویستیش چونکە ئەوە هەندێک شت هەیە بە تەجروبە تووش دەبین بۆ ئەوەی مامۆستای تر تووش نەبێ ئەمن ئەو کتێبەمان نووسیوە بۆ ئەوەی ببێتە سەرچاوەیەک کە زانیاری زۆر باش تێدایە هەروەها لەلای تەندروستیشەوە مەسەن زۆر جارێ مامۆستا ئەگەر نەیزانی جوان قسە بکات نەیزانی شێوازی دەربڕینی باش بێت تووشی نەخۆشی گەورەش دەبم بەڵێ ڕاستەکەی وایە. یان مەسەن تووشی پشتێشەی دەبێت. بەڵێ. هەندێک وەرزش هەیە دێ بیکات یانی تەندروستی مامۆستا زۆر زۆر مهمە. بەڵێ. بەڵێ. مامۆستا فەرەیدوون لە کۆتایی بەرنامەکەمان نزیک دەبینەوە دەمانەوێ قسەیەکم کرد لە بیدایەتی دەیکەمە کۆتایش. بەڵێ. ئایا مامۆستا دەتوانێ بیابان بکات بە گوڵەخانە، بکات بە باخچەیەکی خۆش و پڕ لە گوڵ و گوڵزاری ڕەنگاو ڕەنگ؟ بەڵێ. زۆر جار ئەمە جێمان لەو قسەیە دەبێت دەڵێ مام ماموستا وەکو مۆم بۆ قوتابی دەسوتێ. بەڵێ. ئەمن دەگەڵ وەیدا نیمە. ئەمن دەگەڵ ئەوەیمە وەکو جوتیارێک چۆن هەر گوڵێک پەروەردە زەویەکی، دەکا، بەڵێ. یان دار و باری لێ دەچێنێ، هەرەکە و بەرهەمی خۆی هەیە. یەعنی قوتابیمان هەیە زۆر بەتوانایە ئەتوو دەبی پەرە بە قوتابیانە بدەی توانایەکانی دیاری بکەی وای لێ دێ وەکو جەنابت گوتەنی ئەو بیابانە دەبێتە باخچەیەکی جوان بۆن خۆش بە بەرەکەت بە بەرهەم بەڵام ئەم بێم هەمووی بە یەک شێواز سەیر کەم و بە یەک ئەوە بێت گرنگی بە هیچ لە قوتابیان نەدەم کەواتە ئەتوو نە ئەو قوتابیەت فێری کارامەیی کرد نە هونەری دەربڕینت باش کرد نە هونەری گفتوگۆت باش کرد نە بەڕێوەبردنی توڕەیی خۆی باش کرد قەناعەت پێکردن بە بەرامبەری ئەوانە هەموو ماموستا دەتوانی بە کەسایەتی خۆی بەرامبەری فێر بکا کەواتە بەڕاستی وەکو باسم کرد ماموستایەتی پیشەیەکی زۆر پیرۆزە و هەروەها ماندووبوونی یەکجار زۆر دەوێت چونکی کۆمەڵە کارامەیەکی زۆر زۆری دەوێت ئەگەر بتەوێت ببی مامۆستایەکی باش و هەروەها ڕۆژ بە ڕۆژ بەرەو باشتر بڕۆی. بەڵێ. ئەمە پێمان وایە هەموو مامۆستایان باشن بەڵام ئەمەش لەبەر ئەوەی دەمانەوێ مامۆستای باش. ئەو ناونیشانە بن لە باشەوە ببن بە باشتر. باش. بەڵێ. ئەمن عەفوەن ئەو قسەیە ئەمن ناڵێم مەسەلەن مامۆستا خەرابن. بەڵێ. بەس ئەمە دەتوانین نا ناونیشانەکەشت زۆر جوانە لە مامۆستای باشەوە بۆ باشتر. مامۆستا فەرێدون ئێمە چیمان نەماوە ئەگەر بەڕێزتان لە کۆتایی قسەیەکتان هەبێ بە پێویستی بزانن بیکەن. زۆر سوپاس بۆ بەڕێزتان سوپاس بۆ ستاف کە ئەو ئەزێتەیان کێشا بۆ پەخشی ئەو بەرنامەیە هیوادارم هەموو مامۆستایەک عەیبەکانی خۆی دیاری بکات و هەروەها عەیبەکانی خۆی بۆ بەرەو پێشچوونی خۆی پێشچوونی خۆی عەیبەکانی خۆی چا بکات ئەگەر مامۆستا باش بێت دڵنیا بە نەوەکانمان باشتر دەبێت و ئەو نەوەیەش هەر ئەمە بەیانی دەگەڵ مە تەعامول دەکەنەوە ئەگەر ئەمە نەوەیەکی باش پەروەردە دەکەن بە خۆمان دەحەسێینەوە کۆمەڵگا دەحەسێتەوە وڵات دەحەسێتەوە دەبێتە هۆی ئەوەی کە ئێمە فەخریان پێ بکەین و جێگای شانازی ئێمە بن. وڵات بەرەو پێش دەچێت بە پێچەوانەوە ئەگەر نەوەیەکی باش پەروەردە نەکەین هەر بە خۆمان تووشی سەرێشە دەبین هەر بە خۆمان تووشی کێشە دەبین و هەروەها هەر وڵاتەکەشمان بەرەو نەمان و بەرەو زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس سپاسی مامۆستا فەرێدون ساڵح خۆشناو نووسەر و ڕاهێنەر لە بواری پەروەردە و فێرکردن مامۆستایانی بەڕێز و خۆشەویست ئێمەش ئومێدمان وایە هەموو مامۆستایەک ئەگەر ئەو کتابەی بەدەست بگات. بخوێنێتەوە، دڵنیابن بۆ خۆی سوود و قازانجێکی ئێجگار زۆری هەیە، دەتوانێت لە بوارەکەی خۆیدا بەرەو پێشی ببا. تا بەرنامەیەکی تر لە بەرنامەی پۆڵەکەم لەگەڵ تەوەر و میوانێکی ئازیزی تر بە خواتان دەسپێرین، خواتان لەگەڵ.